شەمسی خاوەر بەدری پڕ یا ڕوومەتی گوڵناوەرتە لەعلە یا یاقوتی تەڕ یا لێوی گەوهەربارتە نور و زوڵمەت پێکەون توخوا نیگارە پێم بڵێ یا مەگەر کوڵمی لەتیف و زوڵفی عنبەرواورتە دەنگی عود و تارە یا ناڵینەی دڵکونکونە یا وەکو ناڵە و فوغانی عاشقی غەمبارتە ئاگرت بەردایە جەرگی عالەمی ئیسلام چییە تۆ مەگەر هیندووی کەوا ئاتەش پەرستی کارتە چاوی مەخمورت کە هەڵەبڕی بە سەد ئەفسون و ناز عالەمێ جانا پەشێوی نێرگزی بیماورتە وەختی لوتف و ڕەحمە ئێستا دەرحەقی عوشاقی خۆت فرسەتە سادەی زەمانی گەرمی بازاڕتە پێیوتم بۆ چاوی تۆ عینی جەواهیر سورمەیە تۆزی ئەم ڕێگەی منە چونکە گوزەرگەی یارکەی حەقتە تۆ جانا کە داوای مەسلەکی زوحاکەکەی شاهیدی ئەم ئیدعاتە زوڵفی وەک ڕەشماورتە گاهێ گەر ئیسلام و گاهێ کافرم مەنعم مەکە گشت خەتای میحرابی ئەبرۆی پەرچەمی زوناورتە مشکلە دەستت کەوێ ڕۆژێ نیگاری بێڕەقیب شێتی تۆ ئەحمەد تەماعی خونچەی بێخاورتە